بەناوی خوای گەورە میرەبان سڵاوی خوای گەورەتان لێ بێ بینەرانی بەرنامەی پەروەردەی تایبەت لە بەشی دووەم لەگەڵ دکتۆرە سازان ڕەزا کە بەڕێزیان پسپۆڕیان پەروەردەی تایبەت بوو لە ناویشیدا تایبەتتر زمانی ئاماژە باس لە گرفتەکانی قسەکردن پەیوەندی گرتن پەیوەندی بەستن لای منداڵانی ئۆتیزم دەکەین. گرفتێکی زەقە لای منداڵانی ئۆتیزم لەگەڵ ئەوەشیاندا کە گرفتێکی زەقە گرفتێکشە زۆرینە دکتۆر توانین بڵێن 90% لانی منداڵانی ئۆتیزم گرفتی لە نیشانەکانی دەستنیشانکردن وایە نیشانە سەرەکیەکانی دەستنیشانکردن زۆر باشە یەکێک لە نیشانە سەرەکیەکانی منداڵانی ئۆتیزم کە گرفتی پەیوەندی بەستن و قسەکردنیان هەیە سڵاوی خوای گەورەتان لێ دکتۆرە گیان سڵاو لە ئێوەش. ئەگەر باس لەو گرفتە بکەین زۆر بە تایبەتی گرفتی پەیوەندی کردن لە بەرنامەی پێشتردا خۆت باست کرد کە بۆ منە ئەم منداڵان نابیست نین بەڵام خۆیان ئامادەی ئەوەیان نییە کە بە قسە پەیوەندی ببەستن بەڵێ بەڵێ ئەمیان چۆن بۆمان باس دەکەی دکتۆرە گیان بڵێ خۆی نیشانە زمانەکان کێشە زمانەکان کە بە گشتی ئەڵێن کێشە زمانەکان بەڵام لە ناو کێشە زمانەکان کێشە کێشەی گوتنیشمان هەیە کە تایبەتە بە مناڵانی ئۆتیزم نەک بڵین لە سەتانەوە یا لە سا پ لە سا بەڵکو نیشانەیەکی سەرەکیە لە نیشانەکانی دەستنیشانکردنی ئەوەی کە ئەو مناڵە ئۆتیسمە دوای ئەوەی کە کۆمەڵێک پرسیارەکرێ لە دایکەکە کە چیەکا و چی ناکا و لە ماڵێ چۆن و چۆنە ئەجایەتە سەر ئەوەی کە ئەڵێ قسە ئەکا یاخود نایکا کە ئەیکا چۆن ئەیکات کە داوای شتێک ئەکا چۆن ئەیکا ئەمە پەیوەندی زمانەکەی زۆر جار ئێمە لە کاتی تەشخیصکردندا بۆ منداڵ بۆ منە دەڵێن ئەگەر قسەش نەکات ئەم منداڵە پێویستیەکی بوو بۆ منە خواردنێکی ویست ناو سەلاجکە ئاز پەنجەی ئاماژە بەکار دێنێ ئەمیشە هەردەکەوێتە لای بواری زمانەوانی بەڵێ بەڵێ یەکێک لە نیشانەکانی کێشە زمانەکان لە لای مناڵانی ئۆتیزم کە زۆر بە زووی ئەتوانی دەستنیشانی بکەی ئێمە هەمومان مناڵمان هەبووە الحەمدللا ئەوەشی نیەتی شەڵا خوا بیاتێ ئەو ئێمە مناڵمان کە بەخێو کردووە لە مناڵی لە تەمەنی با بڵێین سەروو شەش مانگ حەوت مانگ بەرەو سەرەوە هەر کەوتۆتە سەر ڕێژەی زیرەکی مناڵەکە ئەوش دەستنیشانەکە کچ زووتر و کوڕکە درەنگتر و مناڵ هەیە زیرەکە زووتر نیشانە زمانەکانی لێ دەرەکەوێ باز لە مناڵی ئاساییەکەم هەر مناڵێ ئاماژەی نەبوو معنای کێشەیەکی گەورەی هەیە هەر مناڵێ ئاماژەی نەکرد مەسەلەن پشیلەکەی دی دەستی بۆ ڕانەکێشێ بەڵێ باوکی هاتەوە لە کارکردن دەستی بۆ ڕانەکێشێ ئاماژەی بۆ ئاماژێکی دەموچاو وایە جگە لە ڕوخسارەوە ئەوە شتێکی گەورەیە ئاماژەی دەستی بۆ نەکا کە ئاماژە لە گەورەترە لە گوزارشتی گوزار زۆر باشە ئەوە یەکێکە لە وردەکاریەکانی زمانی پەیوەندی بەڵام ئاماژەکردن یەکێکە لە نیشانە سەرەکیەکانی ئەوەی کە تۆ بزانی ئەو مناڵت بە دروستی فێرە زمانە بێ یا کێشەی هەیە ئەگەر ئاماژەی نەکرد تۆ دڵنیا بە ئەو مناڵت کێشەی هەیە گرفتێک یانی هەر گرفتی هەیە خوار ساڵیەوە کاتێ لە خوار ساڵەوە بەڵێ پێ دەڵێم مناڵی ئۆتیزم ئێستا ناڵێم جاران لە دوو ساڵی دەستنیشانی ئۆتیزمە کرا ئێستا زۆر لە زووی دکتۆر لێ دەپرسێ مناڵەکەت لە چەند مانگی گاڵگۆڵکێی کرد لە چەند مانگ ڕووگاڵی کرد لە چەند مانگ پەیوەندی چاوی لەگەڵ لە چەند مانگ کەوتە سەر پێ دایکەکە ئەڵێ وەڵا مناڵەکەم هەتا شش مانگ تا نۆ مانگ دانەنیشت قنی نەگرت بەڵێ قنی نەگرت هەرچی بوو هەر پاڵکەوتە بوو نە ئەو ئۆتیسمە بۆ نایەوێ واز لەوە بێنێ ئەو خۆی کە هەیەی پاڵکەوتنە پێ ناگرێ ناڕوا بە پێ هەر بە گاڵگۆڵ چێ ڕوا بۆ چکە تازە لە لای بۆ بەخوو کەواتە هەڵناسێتە سەر پێ بۆیە بێ کۆڵ نەیی لەگەڵیا هەتا خۆی بێزارە بێ بێ تاقەتە بێ ماندووە بێ واز لەو خۆی نەویش بە ئارەزووی خۆی ئەکەوێتە سەر پێ ئەمە شتە لە یەکێک لە بابلین وەکو نیشانەکان کە باسمان کرد لە زوویە کە ئەو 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 شتانەمان باس کرد کە ئاماژەکردن زۆر زوو لە ناو مناڵە کێشە زمانەکانی مناڵی ئۆتیزممان بۆ دەرەخا ئەنجا ئەوەی کە بە گشتی باسیەکەین ئۆتیسم دوو پۆلێ نەکرێ بۆ دوو جۆر یەکێکیان ئەوانەن کە ناتقن واتە قسە ئەکەن یەکێکیان ئەوانەن کە ناتق نین بە هیچ نوعێ قسە ناکەن قسەیان نییە نوتقیان نییە درکاندنیان نییە بەڵام من وەکو پسپۆڕێکی بواری زمانی پەروەردەی تایبەت ینی زۆر ورد بوومەتەوە لە کێشە زمانیەکانی مناڵانی پەروەردەی تایبەت بە هەمویانەوە نەک نابیستیا ئۆتیسم ئەوەی کە من گەشتومەتە ئەنجام ئەوەیە کە ئەڵێم ئێستا ئەڵێم بەداخەوە ئەڵێم حەزەکەم کەس لێم عاجز نەبێ ئەو من نەتیجەیەکی خۆمە لە نەتیجەی بەحسەکانم کە گەیشتوم توێژینەوەکانم مناڵی ئۆتیزم قسە بکا و قسە نەکا وەکو یەکە. زمانی هەبێ و زمانی نەبێ یەک شتە. ئەمە بۆ واتای کە ئەو منداڵان کە قسە بێ دەکەن ئومێد نەبن بێ دایک مەبەست و بەکار باوکەکان نا بەڵێ. بۆ؟ لەبەرئەوەی ئەو زمانەی کە مناڵی ئۆتیزم ئەوەی کە ناتقە قسەی پێ ئەکا سوودی نییە بۆی سوودی نییە بۆی بۆ؟ یەکەم قسەی پێ ناکا لەگەڵ مناڵ تێکەڵ نابێ زمانی بەکار نایەنێ بۆ پەیوەندی کردن لەگەڵ مناڵانی تر. ئەو کاتەی کە حەز ویستی خۆی بۆ کاتەی کەی بیەوێت هەتا بەیانی پێی بڵێ بڵێ قەڵەم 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 نایڵێ کەی خۆی ویستی ئەیڵێ کەواتە زمان سوودی هەبوو سوودی نەبوو ئیلا بۆ ئەوە سوودی هەیە ئەگەر برسی بێ بڵێ نان ئەویش پێت ناڵێ نان خۆی چێ دەسەکا بە سەلاجەکە دەرێنێ ئەیخۆ پێت ناڵێ یان ئەگری برسێتی ئەگری بۆ ئەگریت بۆ ئەگریت پێت ناڵێ برسیمە بەس ئەگری ئەبێ خۆت بیرکەیتەوە برسێتی کات بە کاتەکەی بزانی برسێتی خەویە ئەگری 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 پێت ناڵێ خەومێ کەواتە زمان سوودی هەبوویانەی بوو ئەمە ئەوانەی کە با بڵین زمانیان هەیە هەیە زمانی نییە ئەمە تەواو زمانی نییە بەڵام نابێت دەستیشی لێ بشۆین کە زمانی نییە نە هەرە بفێری زمان بێ بۆ لەبەر پەیوەندیکردن هیچ نەبێ بۆ پێویستیەکانی خۆی مەرج نییە لەو قۆناغە چەق بەستووە بمێنێتەوە کە هەر ئاوا بێ ڕەنگە بە ڕاهێنان و ئەمە مناڵەکە level ەکەی بەرز بێتەوە ئاستەکەی بەرز بێتەوە ئەو کاتە زمان بەکاربێنێ بۆ پەیوەندیکردن بۆیە با هەرەبێ قسە بکە بۆیە ببی بیت مەشق و ڕاهێنانی چی پێ بکەیت قسەکردن و گوتن ئەوانەی تر کۆمەڵێک کێشەی ئەوانەی کە قسە ئەکەن کۆمەڵێکی گەورە کێشەی زمانیان هەیە کێشەی گوتنیشیان هەیە. بۆ نمونە یەکێک لە دیارترین حاڵەتەکانی مناڵانی ئۆتیزم کە قساکەن پێی ناویان ناوە echolalia. echolalia چیە؟ echolalia مناڵەکە کە قساکە بۆ نمونە پێی بڵێ ناوە چیڵێ ناوە چیە پێی وترێت دەنگانەوەی قسە وەکو وایە قسەکەی تۆ بێ و دەنگ باتەوە چۆن لە ناو شاخ و دۆڵێکا قساکەی هاوارێ بکە هەمووی دەنگاتەوە بە مەڕاحیل منێ بە قۆناغ ئەو مناڵەش پێی بڵێ ناو چیە لە ناو چییە بێ برسی تاڵێ برسیتە ئەمە یەکێکە لە کێشە گەورەکان کاتە زمان سوودی نەبوو بوو وەنیە یەکێکی تر لەوەی کە مشکلەی ڕێزمانیان هەیە مشکلی ڕێزمانیان زۆر گەورەیە جێناوەکان وەکو خۆی بەکار ناهێنێ بۆ نمونە پێی بڵێ تۆ ناوت چییە ئەڵێ تۆ ناوت چییە ناڵێ من ناوم ئەوەیە ناتوانێت جێگۆڕکێ بە ئامرازەکان بکە هەروەها کێشەی ڕەوانبێژیان هەیە کێشەی idiom ەکانیان هەیە بۆ نمونە مناڵێک گوێی لە ئەفلام کارتۆنێک گەبێ ئەکەوێ کامێرەیەکی شاراوەیە قسەیەکە سوعبەتێکە پێکەنێ بەس ئەو پێ پێ ناکەنێ بۆ چکە ئەو ناتوانێ هەستی خۆی بەرامبەر ئەوە دەربڕێ یان مناڵێک دوو مناڵ لە قۆناغی پێنجی سەتایی چواری سەتایی نوکتە بۆ یەکترە گێڕنەوە منێ نوکتا گێڕنەوە پێکەنن بەس ئەو ناتوانێت نوکتێک بگێڕێتەوە بۆ تۆ ناتوانێت بە شتێک پێ بکەنێت کە لە ناو کۆمەڵگەی تۆیا شوێنی پێکەنینە وەنیە بۆ نمونە پێی بڵێ حەزل لەو پاسکی لە سەوزەیە ئەو پاسکی لە سوورە ناڵێ پاسکی لە سوورەکە هەر ناڵێ پاسکی لە سوورەکە ئەڵێ سوورەکە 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 تەواو بۆ لەبەری ئەو فێر بوو ئەوها قسە بکە بۆیە ئەمان با بڵێین سیستەمێکی زمانی تایبەت بە خۆیان هەیە بۆیە زۆر جار ئەو زمانەشی کە هەیە سوودی نییە بۆیان بۆ پەیوەندی بەستن سوودی نییە زۆر باش بەڵام ڕەنگە بۆ دابینکردنی پێویستیەکانی خۆیان بۆ فێربوون تعلیم با بڵێن فێرکردن پیتەکان کە فێریانەکەی دوایی بتوانێت لە داهاتووە ئەوەشی بە زمان نێڵێ بە نووسین بتوانێت پێت بڵێ کەوە یەکێکە لە ڕێگەکانی زمانی ئاماژە کە زۆر هەوڵێن نابیستان فێری چی بکەن فێری نووسین بکەن چکە زمانیان نییە ئێمە نازانین ئاماژە بکەین بۆیە ئێمە لە نووسینەکە تێگەین ئەوانیش بە هەمان شێوە هەر حسابی نابیستێکی بۆ کرێ بەڵام نابیستێکی خۆویست خۆی وای لە خۆی کردو نابیستی خۆبیستنی گرفتێکی نییە بەڵێ بەڵام سوودی نەبووە بۆی زمان فێر نەبووە و سوودیشی نییە چونکە ئێمە دوو جۆر زمانمان هەیە یعنی خۆشببخت ئەو دایکەیە کە مناڵەکەی دوو جۆر زمانمان هەیە زمانی تێگەیشتن و زمانی دەربڕین خۆشببخت ئەو دایک و خێزانەیە کە مناڵەکەی لە زمانی تێگەیشتن تێ ئەگات بۆ نمونە لە دوای ساڵێک مناڵ هەتا ساڵێک هەر زمان وەرەگرێ وانە بەکاری نایەنێ بەس خەزنەکە بەس خەزنەکە ئیتر وشەیە ڕێزمانە دەربڕینەکانە دەنگەکانە بەس وەریەگری لە دوای ساڵ چێکا لاسایی گەورەکانەکاتەوە زمانەکە بەکارێنێ ئەم مناڵانەی کە با بڵین ئۆتیزمن کە یەتە مەرحەلەی ئەوەی زمانەکە بەکاربێنێ تۆ ئەبێ چۆن بزانی کە زمان تێ ئەگات بزانی وەری گرتووە زمان ئایا وەریەگرێ پێی بڵێ ئەو کۆنتترۆڵم بۆ بێنە فەرمان بەجێهێنان بەجێهێنانی فەرمان ئەو کۆنتترۆڵم بۆ بۆ بێنە خۆ تۆ هەدەفەکە لێرە وەرگرتنەکەی تێگەیشت زانینی بگەی بۆ ئەنجامەی کە ئایا لە زمان تێگایان نەک لەوەی کۆنتترۆڵەکەت بۆ بێنێ خۆ تااقەتە نەبێ بچی بهێنی بڕۆ پەرداخی ئاوم بۆ بێنە بڕۆ قەڵەمە سوورەکەم بۆ بێنە بڕۆ کراسەکەم بۆ بێنە بڕۆ عباکەم بۆ بێنە بڕۆ لەچکەکەم بۆ بێنە نییە ئەگەر چوو بۆی هێنای معنای ئەم مناڵە و کێشەی تێگەیشتنی نییە ئەمە هەنگاوێکی زۆر باشە زۆر دڵخۆشکەرە بۆ دایک و باوک بەڵام ئەگەر هیچ ئیسیجابەی نەبوو هەر نەیبوو جارێک 20 جار ساڵێک دو ساڵ کەواتە ئەوە نە کێشەی زمانی دەربڕینی هەیە بەڵکو کێشەی چی هەیە کێشەی زمانی وەرگرتنیشی هەیە یعنی ئەو زمانێک کە خەڵک وەریەگرێ ئەو وەری ناگرێ کێشە لە کوێی هەیە لە مێشکی هەیە ئەو کاتە کێشە دەمارەکەی گەورەترە لە کێشە دەروونیەکەی خەلەلێک لە ناوچەکانی ناو مێشکی هەیە زمان وەرناگرێت زمان وەرناگرێت بەڵێ گرفتەکەی بڵێن کێشەی گرفتەکەی ئەم زەقترە لە لایەنی بەڵێ دەماری خانە دەماری بۆ کێشەی دەماری هەیە مادەم کێشەی دەماری هەیە چارەسەری نییە بەڵام کێشە دەروونیەکە بە مەشق و ڕاهێنان و ئەمە چارەسەرەکرێ یەکێک تووشی شەلە لەبێ ئەڵێن تووشی شەلەل دەماخ بووە لایەکی وشکە بێ هەتا مرێ و لای وشکەوە نیە ئەگەر زۆر زەبرەکەی گەورە بێ ئەویش لە ناو مێشکی خانەیەکێ کە تایبەتە بە خانەی وەرگرتنی زمان ئەم خانەیە لە ئەنجامی زەبرێک بەکارهێنانی دەرمانێک دایکەکە لە کاتی سکپڕی زۆر تای بەرز بۆتەوە نەیزانی و ئەنفلۆنزای گرتووە حەبی خواردووە ئەو ناوچەی مێشک ئەپوکێتەوە کەواتە زمان وەرناگرێ مادەم وەرناگرێ ئەی ئایا فێری زمانە بێ نەخێر فێریش نابێ بەڵام بۆ نمونە گەر منداڵ بەڵام ئەبێ هەر هەوڵی لەگەڵ هەر هەوڵ لەگەڵ کۆمەڵی ڕێگەمان هەیە ئێمە لە سنتەرەکان بۆ ئەو مناڵانەی کە کێشەی ئەوەیان هەیە وەرگرتنی زمانیان هەیە بە وێنەکان فێری چیانەکەین فێری ئەوەیەکی کەشتەکانی دەوروبەری بناسێتەوە ئەبێ مناڵ چی بکە ئێماڵی مناڵ هەتا ساڵە شت وەرەگرێ تەعاروفەکە لەگەڵ ئەو ژینگەی دەوروبەری بەچی بە وەرگرتنی ناوی شتەکان لەگەڵ بەکارهێنانەکەی بۆ نمونە مناڵ ئەمری ساڵێکە بڵێ دەرگا یەکسەر سەیری چێکە دەرگاکەکە بۆ چکە تێگەیشتووە بە دەنگەکە تێگەیشتووە دەنگی دەرگا رێگە ئەوە تێگەشت بە وێنەکەش تێگەیشت کە ئەوە مەبەستی لە دەرگایەوە نییە بەڵام ئەمە لە لای مناڵی ئۆتیزم هەتا بەیانی بڵێ دەرگا ئەگەر سەیری دەرگاکەی نەکرد هیچ جابەی نەبوو کەواتە کێشەی تەواسلی هەیە کێشەی زمانی زۆر زۆر باشە ئەجا ئەم کێشانە لە سنتەرەکان چارەسەرەکرێت زۆر حاڵێ زۆر باشە دەتوان بە کردداری هەندێک شت لە کاتی کردارەکەشدا مناقەشەی کە بکەین بەڵێ بۆ نمونە ئێمە وتمان ئەو مناڵانەی کە کێشەی چیان هەیە کە ئەمە یەکێک بوو لە ڕێگەکان کە پێمان و ڕێگەی وێنە ڕێگەی پیک ئەمە بۆ ئەو مناڵانەن کە نوتقیان نییە هەر زمانیان نییە یەی چی لەکەی لەبەرەوەی کە کێشەی وەرگرتنی هەیە هەتا ئێستا تەعاروفی نیە نازانێ بەرچیە تۆ وێنەکەی پیشانەی لەگەڵ یا چەند جارێک گەڵی بەرد بەرد بۆ ئەوەی دەنگەکانی ژۆرگرێ دەنگەکان وەرگێ ئەگەر دەنگەکە وەرنەگرێ ئەوە وەرەگرێ وەنیە ئەم جارە لە کاتی مەشق و ڕاهێنانە تۆ چیەکەی تۆ ئەڵەی بەرد ئەڵەی بەرد لێرا سێ ڕسمت داناوە بۆ نمونە ئەم ڕسمت داناوە ئەم دڵەشت داناوە ئەم دڵەشت داناوە زۆر باشە لەگەڵ ئەم کەبابەشت داناوە زۆر باشە ئەم سیانە بەس تۆ ئەڵەی بەرد ئەمە دوای مەشق و ڕاهێنانی چەند هەفتەیەک دە ڕۆژ هەفتەیەک سەیری کە مامۆستایانی سنتەرەکان مامۆستایانی پەروەردەی تایبەت چەند ماندوو چەند ماندوو یعنی لە مامۆستا ئەم پیتە لە مەکتب لە قوتابخانە لەوانەیە بە دوو ڕۆژ تەلەبە وەریگرێ بەڵام بەس وێنەی ئەوە لەگەڵ تەلەفوزەکەی بە دوو هەفتە هەتا مانگی ئەنجام مناڵی وەریگرێ ڕاست سەی چەند ماندووە ڕاست چەند بە سەبرە چەند ئارامە وەنیە بۆ نمونە ئەم دڵەمان هەیە ئەم دڵە ئەم دڵە ئەتوانین پێی بڵێین مناڵ نازانێت دڵ چییە حتا مناڵی ئاسایش نازانێت دڵ چییە وەنیە ئەبێ پێی بڵێ ئاماژەی چی بۆ بکەیت بۆیە زمانی ئاماژە لە لای مناڵانی ئۆتیزم گرنگە ئەبێ بڵێ خۆشەویستی دەسوا لێ بکەی بڵێ خۆشەویستی خۆشەویستی ڤیددیویەک ڕسمێک ئەوەیەکی پیشان بی بڵێ دایکە دایک مناڵەکەی خۆشەوێ خۆشەویستی دڵ. دەستخەیتە سەر دڵ بڵێی دڵ دڵ چییە خۆشەویستی خۆشەویستی کاتێک کەوتت خۆشەویستی داوا لە مناڵەکە کرد ئەچێ ئەو کارتەوە بۆ هێنێ کەواتە چی لێ کرد هەستیەکەش بە هەستیەکەش وەریگرت کە تۆ دوو ئیشت کرد هەم تەعارف پێکرد لەگەڵ وشەی دڵ وێنەی دڵ معنا و مەفهوم و چەمکی دڵەکە کە چییە کە خۆشەویستیە ئەمە بۆ ئەوەیە کە مناڵەکە پێشتر تەعاروفی نەبووە لەگەڵ ژینگە ناوی شتەکانی دەوروبەری نازانێت مناڵی ژەگەر ناو نەزانێ فێری زمان نابێت لە ڕێگەی ناوەکانەوە فێری شتەکانە بێت بۆیە ئەم ڕێگایە ڕێگایەکی سەرکەوتووە ڕێگای وێنە بۆ ئەو مناڵانەی کە نوتقیان نییە بۆ ئەو مناڵانەی کە زمانی وەرگرتنیان لاوازە بۆ ڕێگای ئەتوانین چیان لێ بکەین ئەتوانین فێریان بکەین تەبان ئەو ڕێگایش زۆر جێبەجێکردنی کۆمەڵێک ڕێنمایی تری بە دوای خۆیان هێنێ بۆ نمونە مناڵ هەیە زۆر تەرکیزی خراپە زمانی وەرگرتنی زۆر خراپە یەکەم جار بۆ نمونە تۆ قوتابیەکەی ببوورە من دەستی ئەگرم لەگەڵ یەچم ئەو بەم ئەو بەم ئەڵێم دڵ ئەبێ هەڵیگری ئەمە خەتۆ یەکەم زۆر باشە کاتە یارمەتیدانی یارمەتیدانی نیوەی زۆر نیوەی ئەمە ئەوە جارێکی کە پێی ئەڵێی دڵ خۆت دەستی بۆ ڕاکێشی ئەچی ئەیهێنێ هەنگاوێکی کە بۆ ئەی بزانین ئایا level ەکەی سەرکەوتووە فێر بووە وەری گرتووە خۆی پێی ئەڵێی دڵ بەبێ هیچ هاوکاریەک نە هاوکاری گشتی نە هاوکاری پارتی یعنی بەشی خۆی ئەچێ هەڵیگرێ کەواتە تۆ چیت کرد تۆ گەشتیتە ئەوەی سەحەکەی لەو لەو پێوانەیە ئەڵی لەو پێوانەیە سەرکەوتو ئەو مناڵە سەرکەوتو بوو فێر بوو ئەجا وشەیەکی تر ئەجا وشەیەکی تر ئەجا دوای ئەوە هەفتەیەک سێ وشەی بەیەکەوە لێداوەکەی سێ ڕسم بۆ دێنێ ئەمە یەکێکە لە ڕێگا سەرکەوتوەکان بۆ مناڵانی کە زمانی دەربڕینیان نییە. زۆر باشە لە بەرنامەی پێشتریشدا باسمان کرد بۆ نمونە گەر ڕەسمیش نەبێت توان لەسەر لەسەر ئایپادێ بەڵێ ئێستا تەکنەلۆژیا بەڵێ ئێستا لە شاش ئەتوانێت لەم ژوورا شاشەیەک هەبێ بۆ نمونە دەست بخاتە سەری مناڵەکە ئەیخەیتە سەری پێڵێ ئەوە چییە ئەم ڕسمت بۆ ئەهێنێ ئەم دڵە ئەڵێ ئەوە دڵە چکە زمانی نیە پێت بڵێ بەس ڕسمەکە هاوشێوەی شاشەکەکە ئەڵێ ئەوە دڵەکەواتە فێر بوو زۆر باش ئەی ڕێگای تر دکتۆرە بەڵێ ڕێگای ترمان زۆرە بۆ ئەو مناڵانەی کە نوتکیان هەیە ئەمە بۆ مناڵانی کە نوتکیان نەبوو بۆ ئەو مناڵانەی کە نوتکیان هەیە بەڵام کێشەی گوتنیان هەیە کێشە گوتنەکانیان چییە ئەو لەبەر ئەوەی مناڵی ئۆتیزم یەکێک لە نیشانەکانی ئەوەیە نە مەساسە ئەخوا نە بنێشتەخوا زۆر باش بنێشت و مەساسە ناخۆن گرفتی ئەوەیە کە گرفتی لاوازی ماسولکەکانیان هەیە ئێمە کە قساکەین لە کاتی قسەکردنە ئەزانی چەند ماسولکە لێرە ئیشەکە هەستی پێ ناکەی ئەم ماسولکانیان زۆر لاوازە ئەمەیەک ماسولکەی زمان زمان خۆی ماسولکەیە لاوازە زۆر مەشقی بە بە زمانی نەکردووە زمانی قورسە بۆیە کۆمەڵێک ئێمە مەشقمان هەیە بۆ ئەوەی کە ئەو مناڵە لەگەڵیا بەردەوامە بین بۆ ئەوەی کە بتوانێ گوتنەکەی باشکە بەڵێ یەکێک لەوانە ئەمە بە کرێم ئەمانەیان بۆ ئەشێلن ڕۆژانە ئەشێلرێ ئەمانەیان بۆ ئەوەی ماسولکەکانیان بەهێز بێت. ڤانە خان یەکێکە لە هاوکارە بچووکەکانم کە لە زۆرینەی بەرنامەکان کەیسێکی الحمدللە بێ گرفتە بەڵام وەکو نمونەیەک پیشان دێن بۆی بە کرداریانە ڕێنمایەکانمان بگات بە خێزان و ڕاهێنەران دکتۆرەگان بۆ نمونە گرفتێک ئەم کەیسە گەر ئۆتیزم بێ گرفتێکی هەبێ بۆ چۆن لە ڕووی کرداری و ئێمە مامەڵی لەگەڵ بکەین بەڵێ وەکو باسمان کردمان ئەگەر هەر کێشەی زمانی زۆری هەبێ هەر نوتقی نەبێ دیارە ئەو ڕسمانەی وێنانی کە پیشانم ما بەوە هەوڵی لەگەڵین بۆ ئەوەی جارێ تەعاروف بکا لەگەڵ دەوروبەر و ژینگە و ئەوانەی ناوی شتەکان بزانێ بەڵام ئەگەر قسەی کرد زمانی هەیە قسە ئەکا بەڵام کۆمەڵێک کێشەی گوتنی هەیە بۆ نمونە پیتەکان ناتوانێت دەرببڕێ هەنێ لە پیتەکان ئەگۆڕێت لە کاتی درکاندنا یان دووبارەکردنەوە یان بۆ نمونە زمانی لە کاتی قسەکردنا زمانی بە تەواوەتی ناتوانێت حرەکە پێ بکە پیتەکە ئەگۆڕێ ئێمە بۆ ئەمە کۆمەڵێک ڕاهێنانمان هەیە تەبان هەر کەیسە و ڕاهێنانی تایبەت بە خۆی هەیە بۆ نمونە ئێستا ئەمەمان هەیە ئەم ئامێرەمان هەیە ئەمە بۆ چییە بۆ فوکردنە حتمما ئێمە ڕەنگە سوودی فو نەزانین نیە زۆر ئێمە ڕەنگە غافڵ بین لەوەی کە ئێماڵین ئەم فووە سوودی چییە یا ئەم هەناسەیە چ پەیوەندی بە قسەکردنەوە هەیە بەڵام مناڵ کە لە دایکە بێ یەکەم جار قیژێنێگری نییە؟ ئەمە بۆ ئەگری بۆ ئەوەیە سیەکانی یەکەم جارە هەناسەی تێچێ و ئازاریەیە و چیەکە کرداری هەناسەدان دروستە بێت. ئەم کرداری هەناسەدانەوەی هەموو مرۆڤێک بە کرداری هەناسەدانەوە دەنگەکان دروستەکە نەک بە هەناسە وەرگتن ئەجا ئەم فووە کە ئەیکا بۆ ئەوەیە ئەندامەکانی ئاخاوتنی بە تایبەتی سیەکانی دەنگە ژێیەکانی ئەمانەی چی بکە بەهێزی بکە کۆنتترۆلی هەناسەی بکە. دکتۆرەگیان بۆ نمونە ئەم کەرەستەیە لەبەر دەستی خێزاندا نیە جێگرەوەی ئەم کەرەستەیە مۆمێک مۆمە میزەڵانە بەڵێ میزەڵانمان هەیە مناڵ زۆری حەزلێکە ئەو مۆمەمان هەیە ئەو مۆمەش هەر بۆ ئەوەیە کە کۆنتترۆلی هەناسەکان بکە بزانێ کەی هەناسە وەرەگرێ کەی ئەیاتەوە ئەمەش بۆ کرداری چییە بۆ کرداری کۆنتترۆلکردنی پیتەکانە زۆر باش چکە زۆربەی پیتەکانمان ئێمە پیتی تەقیون بۆ نمونە کە ئەڵێ پ ب وەنیە پ ب یەکسەر لەگەڵ یا چی یەک هەناسەیەکی زۆر ئەگیرێ و ئەتەقێ وەنیە ئەوە پێی وترێ پیتە تەقیوەکە یا پیتمان هەیە ددانیە زۆر بەشێکی زۆری ئەو مناڵانە دامیان دەمیان زۆر ناکرێتەوە دەمیان زۆر ناکرێتەوە ئەمانە هەیە ئەم ئامێرانە تەبعەن ئەمە دەستکێش بەکارێنرێ ئێستا ئەوە ئێمە ڕاهێنان ناکەین لە کاتی ڕاهێنان مامۆستا بەڕێزەکان دەستکێشەکەنە دەستیان ئەمە ئامێری پاکردنەوە و تەعقیمکردنە ئەمانە هەڵبەتا تەعقیم یەکەن بەپێی حەجمی دەمەکە چەند ئەکرێتەوە بۆ نمونە ئەمە نەرمە ئەکرێتە نە ئاوا ناو دەمی ناو دەمی مناڵەکە ئەکرێتەوە بۆ ئەوەی بتوانێت دەمی پێ بکرێتەوە ئەوەیە بۆ نمونە ئەم ئامێرە بۆ ئەوەیە ئەیکات ئەکرێتە دەمی مناڵەوە ئاواهی لەگەڵ یا چیەکرێ لەگەڵ مەسل بۆ نمونە پیتی ئا ئا لەگەڵ یا چکە کە تۆڵی ئا دەمەکرێتەوە وەنیە بۆ ئەوەی چەند بتوانێت دەم بکاتەوە ئەوەنە باشتر پیتەکە دەرەبڕێ ئەمەش بە هەمان شێوە هەر ئەوەیە بەڵام ئەمەیان تۆزێک قومترە تۆزێک ڕقترە بۆ ئەوەی زیاتر مناڵەکە حەجمی دەمی گەورەترە پێویستی بەوەیە کە ئەوە بێ یاخود کێشی هەیە یان ئەو فووە بۆ نمونە مۆمەکەی بۆ داگیرسێنی مناڵ چێژی لێوەرەگرێت کە فولێکە چێژی لێوەرەگرێت بۆ دووبارە سێبارە چواربارە چیەکە فۆکە لەگەڵ یا بۆ نمونە وەنیە بۆ ئەوەیە کە کۆنترۆل هەناسەکەیتە دەرەوە بزانێت کەی دەرێ بڕێ کەی کۆنتترۆلیەکە وردە وردە خۆ ئێمە کە قساکەین بیری لێ ناکەینەوە نیە بیر لەوە ناکەینەوە کە قساکەین ئێستا من ئەو دەنگە دەرەبڕم ئاوا دەرێبڕم ڕاستە پ دەرەبڕم م دەرەبڕم ن دەرەبڕم ئا بۆ شێوێ دەر نە خۆت وردە وردە فێرەبی کردارێکی چیە خۆڕسکێ وردە وردە خۆت فێرەبی ئۆتۆماتیکی فێرەبیم ئەو مناڵش ئۆتۆماتیکی فێرەبێ وردە وردە کێشەی دەربڕینی پیتەکانی نامێنێ شێوەی ئەم مێزەش کە ئاوا بەم شێوەیە بۆ ئەوەیە چکە مناڵانی ئۆتیزم تەرکیزیان زۆرە ڕوا بۆ ئەوەی مەشغوڵ نەبن مامۆستاکە لەبەر دەمیان لەوێ کورسیەک دانێ بەم شێوەیە دەستی مناڵەکە ئەگرێ ئەیێنێتە پێشەوە لەگەڵی بۆ ئەوەی یەکەم بۆی ئەم پەنجانەی تێکەڵ نەکا یان دەسەک حرەکە بە دەستی نەکا تونگ دەستی ئەگرێ و پێڵێ چی بکە پێڵێ سەر هەڵبڕە سەیر بکە لەگەڵیا ئەجا ئیتر تەدریبەکان تەدریبەکان بۆ ئەوەی بیبەستێتەوە لە دنیای دەرەوەی دابڕێت چکە ئەوان دایمە لە دنیای دەرەوە پەیوەندی بە دنیای دەرەوە کە نەک بەو دنیای کە ئێستا تیاین ئەم ژینگەی کە تایەتی ئەو دنیای تر دنیاکەی خۆی کە تەنیایەکەیە حەزەکە لە دنیاکەی خۆیان بێ بۆیە تون ئەیگرێ مامۆستاکە دەستی ئەگرێ نەک بڵێ ئەزێتی با بەس دایە بڕێ لە دنیای تەنیایی تاوەکو بتوانێت سوود لە چی بگرێ لە مەشقەکان وەربگرێت. زۆر باشە دکتۆرەگیان ئەم دوو ئامێرە ئەمەیان بۆ زمانەکاتە جگە لە گوتمان گرفتی ماسولکەی بەڵێ لە گرفتی زمان بەستنەوە هەیە بەڵێ لە ژێر زمانە بەڵێ بەڵێ کێشەی زمانیان هەیە زمانیان چکە ماسولکەکانیان زۆر گەشەی نەکردو زۆر نایجوڵێنێ بەڵێ بۆ ئامێرانە ئەی جوڵێنن بەم دارە هاوکاران مەگە بیخەنە پێشە باش بەڵێ بە ئەم دارە بە هەمان شێوە بەڵێ ئەمانە بە هەمان شێوە بۆ ئەوەیە کە لە کاتی درکاندنە ئاراستەی زمانەکە ئەگۆڕن زۆرتەوە بۆ نمونە ئەیخاتە دەمی زمانی مناڵەکە بەو لایە پاڵی پێوە ئەنێ ئاوا بەو شێوەیە ئەیگرێ بۆ لە باتیەوەی دەستی لێبا ئەنجا پیتەکە ئەدرکێنێ ئەمانە ڕەنگە شتی سەتایی بن بەڵام بە سوودن بۆ گۆکردن زۆر زۆر باشە هیچ شتێک ما ئاماژە پێ بکەیت دکتۆرە گیان دەستان خۆش بێ بەس ئەوە ناڵێم ئیشەڵا خوا شفای هەموو مناڵێک با ئەوانەی کە ئۆتیزمن چاک ببنەوە ئیشەڵا باشتر ببن خوا ئارامی ببەخشێ بۆ دایک و باوکانە چکە ئارام گرتن مناڵەکەت بەرەو باشترە بە چەند ئارام بگری لەگەڵ ئەو مناڵە ئەوەندە مناڵەکەت پلەی ئۆتیزمەکەی کەمە بێتەوە. چەند ئارام نەبی توند و تیژ بی لەگەڵی ئازاری بی ئەوەندە مناڵەکە پلەی ئۆتیزمەکەی بەرزەبێتەوە بۆیە ئارامگرتن داواکارم ئیشەڵا لە خوای گەورە ئەو دایک و باوکانە خوا ئارامیان پێ ببەخشێ. یاخوا دەستان خۆش بێ. زۆر سپاس دەستی ئێوەش خۆش بێ. لە کاتمان گرتی هەمیشە پڕ زانیاری بی دکتۆرە زۆر سپاس دەستی ئێوەش خۆش بێ بەردەوام بن هەمیشە ئیشەڵا زۆر سپاس دکتۆرە عەزیز. سپاس بانە خان سەلامەت بن. بینەرانی بەڕێزم بە کرداریش پیشانماندا کە ئەو هەنگاوانەی کە لەگەڵ منداڵێک کە گرفتی قسەکردن ئاخاوتن دەربڕینیان هەیە چۆن دەتوانرێ مامەڵەیان لەگەڵ بکرێت سپاس بۆ سەنتەری حەیات سپاس بۆ دکتۆرە گیان سپاس بۆ تەواوی هاوکارانم بۆ تەواوی بینەران تا بەرنمەیەکی تر لەگەڵتاندا دەبم هەمیشە شاد و بەختەوەر و ئاسوودە بن و خوداتان لەگەڵ.